ڕێکخراوی لێبوردنی نێودەوڵەتی دەڵێت وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە پێشەنگی ئەو وڵاتانەدان لە بەکارهێنانی سزای مەرگدا. ڕێژەی لە سێدارەدان لە ساڵی 2022 دا بە ئەندازەیەکی بەرچاو بەرزبۆتەوە، لە ئێران لە ساڵی 2021 دا 314 کەس سزای مەرگی بەسەردا سەپێنرا و ئەو ژمارەیە لە ساڵی 2022 دا بەرزبووە بۆ 576 کەس. لە عەرەبستانی سعودیە ژمارەی لە سێدارەدان سێ هێندە زیادی کردووە، لە 65 کەسەوە لە ساڵی 2021 ەوە بەرزبووەتەوە بۆ 196 کەس کە لە ساڵی 2022 دا لە سێدارە دراون. بەرزترین ئاستی لە سێدارەدان لە ماوەی 30 ساڵدا تۆمار کراوە، زوربەیان بە تاوانەکانی پەیوەست بە مادە هۆشبەرەکانەوە لە سێدارە دراون. جگە لەمە پێویستە ئەوە لە یاد نەکەین سزای لە سێدارەدان بەردەوام وەک ئامرازێکی سەرکوتکردنی دەوڵەت بەکارهێنراوە. بۆ نموونە بینیمان لە کۆتایی ساڵی پاردا ئێران خەڵکی دەستگیر دەکرد و سزای لەسێدارەدانی بەسەردا جێبەجێ دەکرد. تا ساڵی 2023 سزای لەسێدارەدان و فەرمانی لەسێدارەدان بە زۆری بەردەوام بووە. بەداخەوە سزای لەسێدارەدان لە ئێراندا زیاتر لەسەر کەمینە نەتەوەکان و کەمینە ئایینییەکان جێبەجێ کراوە. هەمان ڕەوش لە عەرەبستانی سعودیەشدا دەبینرێت. لە ڕاستیدا لە تەنها یەک ڕۆژدا لە ساڵی 2022 دا 81 کەس لە سێدارە دراون، نیوەی ئەو ژمارەیەش کەسانێک بوون سەر بە کەمینەی شیعە ئایینزاکان لە سعودیە. ڕێکخراوی لێبوردنی نێودەوڵەتی دەڵێت، زۆر ڕوونە کە چین وەک وڵاتێک دەمێنێتەوە کە زۆرترین لەسێدارەدانی تیادا ئەنجام دەدرێت. هێشتا چین وەک ئەو وڵاتە دەمێنێتەوە کە بە نهێنی ساڵانە هەزاران کەس لە سێدارە دەدات. ژمارەکان زۆرن، بەڵام بەڕاستی ئەستەمە ژمارەیەکی دیاریکراو دابنێین، بەهۆی ئەوەی لەسێدارەدانەکان نهێنین. ئێمە پشتڕاستکردنەوەی فەرمیمان هەیە کە لە دەسەڵاتدارانەوە دێت کە لەسێدارەدان بە تاوانەکانی پەیوەست بە مادە هۆشبەرەکانەوە ئەنجامدراون. بۆ نمونە سزای گەندەڵی لەسێدارەدانە، بەڵام هێشتا ژمارەکان بە نهێنی ماونەتەوە. بەکارهێنانی سزای لەسێدارەدان لە کۆریای باکوور و ڤێتنام بە نهێنی پەردەپۆش کراون. ئەو وڵاتانەی کە کودەتای سەربازی تێیاندا ئەنجامدراوە ڕێژەی لەسێدارەدانیان بەرزبۆتەوە، میسر لە ساڵی 2022 دا 24 کەسی لەسێدارەداوە. میانمار لەوەتەی ساڵانی هەشتاکانی سەدەی ڕابردووەوە دەستی کردۆتەوە بە بەکارهێنانی سزای لەسێدارەدان. لەنێو ئەو کەسانەی سزای لەسێدارەدانیان بەسەردا سەپێنراوە چالاکوانی دیموکراسی کیا مین یو و پەرلەمانتاری پێشوو ماونگ کیاو، لە ئەمریکاش ژمارەی ئەو کەسانەی کە لەسێدارە دراون لە یانزە کەسەوە بەرزبۆتەوە بۆ 18 کەس. ئێمە هێشتا دووەم گەورەترین ژمارەی سزای لەسێدارەدانمان هەیە لە مێژووی ئەم دواییەی سزای لەسێدارەدان لە ئەمریکادا. ئەمەش پێمان دەڵێت کە دید و بۆچوونی سزای لەسێدارەدان گۆڕراوە لەنێو ئەو دەستەی سوێندخۆرانەدا کە لەسەر سزاکان کۆدەبنەوە. لە کاتێکدا ڕاپۆرتی ڕێکخراوی لێبوردنی نێودەوڵەتی تەنها باس لە ساڵی 2022 دەکات، بەڵام لە ساڵی 2023 دا ژمارەی لەسێدارەدان لە ئێران بەردەوام لە هەڵکشاندایە. بەپێی ئامارەکانی ڕێکخراوی نەتەوەیەکگرتووەکان کە داوای ڕاگرتنی ئەو کارەیان کردووە، ئەمساڵ لایەنی کەم 209 کەس لەسێدارە دراون. ئاسۆ جەبار بۆ ڕاپۆرتی هێنری ڕیجوێڵ، دەنگی ئەمریکا، لەندەن.